توندوتیژی وەکو بابەتی دەروونی زیاتر لێکەدرێتەوە ڕاستی کەوتۆتەوە سەر کەسایەتەکان و پەروەردەی خێزانەکان خۆیان وەکو توندوتیژی زۆر ئەبینرێت لە کۆمەڵگەکی ئێمە بە تایبەتی کۆمەڵگە داخراوەکان سەرەتا پێویستە لە پەروەردەکردنەوە دەست پێ بکرێ هەر تاکێک کە پەروەردە ئەکرێ بزانین هەر مرۆڤێک مافی خۆیەتی ژنیش هەروەکو هەموو ئینسانەکانی کە چەند مافێکی هەیە پێویستە ئەو مافانی بۆ دابین بکرێت لە کاتی دابین نەکردنی مافەکانی کەواتە خۆی ئەبێ داوای بکات لەبەرەوە چەندێک تونند و تویژی هۆکارەکەی ڕەگەزی بەرامبەر بێت پێم وابێ خۆشی هۆکارێکی دووەمی خۆیەتی لەبەرەوەی ئەتوانێ بە هەستانەوەیەک یان بە داواکردن یان بە چەندین شێوازێکی تر بتوانێت ئەو توندوتیژەی بەرامبەر نەکرێت. ئەوەی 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 من ئاگادار بم تەن ئەکەوێتەوە وەک بەستنەوەی ژن یان دەرنەکەوتنی ژن کارنەکردنی ژن لە کایە جیاوازەکانە ئەگەر کاری هونەری بێت یاخود کاری دەرەوە بێ کاری ئیداری بێ زیاتر بەستراوەتەوە لە چەند ئیشێکا کە ئافرەت ئەتوانێت تەنها ئەو ئیشانە بکە ناتوانێت بە کاری تر بکە هەستەکەم زیاتر لەوە خۆی بینێتەوە بە بەستنەوە بە کارێکی دیاریکراوە نەکردنی کە چەند کارێک کە جیاواز بێت. توندوتیژی زۆرن توندوتیژیەکان بەڕاستی بەڵام زیاتر لە کۆمەڵگەی خۆمانە بە دوو بابەتە گۆڕێت ئەوانەی کە بە زۆر لە ماڵەوە هاوسەرگیریان پێەکەن لەگەڵ کەسانێکی دیکە بۆ نە هاوتەمەنی خۆیان نین و ئەوانەشی کە لە دەرەوە کارەکەن یانی ڕێگریانە بێ بۆی لە دەرەوە کار بکەن و تووشی کێشەیان نەکەن چونکە بەڕاستی کۆمەڵگای ئێمە زۆر گونجاو نییە بۆ کارکردنی ئافرەتان لە دەرەوە لەبەرەوە هەنێک کەس کێشە بۆ دروستەکەن گەر تووشی گێچەڵ دەکەن لە دەرەوە زۆربەی کات خێزانەکەی ناهێڵن بچێتە دەرەوە بۆ ئەوەی تووشی کێشە نەبێت و بەداخەوە لەو کاتەیە کە ئافرەتەکە ناهێڵن بچێتە دەرەوە و ئەزانێت کە ئەوان نایانەوێت خێزانەکەی نایانەوێت سەرکەوتوو بێ یان توانای خۆی دەرخوا بەڵام وا نییە خێزانەکان شیانەوێ منداڵەکانیان هەمووی سەرکەوتوو بێ بەڵام ئەیانەوێ بیپارێزن وا بیرەکەنەوە کە زیاتر لە ماڵەوە بمێنێتەوە و ئەویش ئەوە قبوڵ ناکات لەبەرەوە تووشی توندوتیژی ئەبێت ئەمە سەبارەت بە کار و توندوتیژی دیکەش هەیە بۆ نمونە ئەو ناوێ هاوسەرگیری بکات لەگەڵ کەسێ هاوتەمەنی خۆی نییە بەڵام خێزانکەی لە ماڵەوە بە زۆر ئەیانەوێ بیەن بە شوو بە کەسێک کە هاوتەمەنی خۆی نەبێت تەنها لە برۆی باری مادی باشە. بەڕای من لە کوردستان و لە هەموو وڵاتێکیشا ئەو توندوتیژیانە هەیە نەک شوێنێکی دیاریکراو لە هەموو شوێنێکا هەیە. ڕاستی چارەسەر لە ئەوە دەست پێ ئەکا کە ئەبێت تۆ منداڵێک تێنایە دنیاوە بزانی چۆن پەروەردەیەکەی چۆن بەخێوی ئەکەی بۆی تۆ کە ئەینێریتە دەرەوە بزانی کەسێکی ڕێک و پێکە نەک کێشەیەک بنێریتە دەرەوە کە کێشەکە گەورەتر بکا هەموو ئەمانە گەڕێتەوە بۆ خێزانەکەی کە پێویست ئەکا بزانێت چۆن مناڵەکەی پەروەردە ئەکا هەر لە سەرەتای مناڵیەوە هەتاوەکو قۆناغی گەورەیی و ئەگاتە تەمەنێکی گونجاو. مان ئەرکی ژنان پێویستەکا خۆیان بپارێزن و ئاگاداری خۆیان بن و بزان چ شوێنێک باشە بۆ ئەوان بچنە دەرەوە چ شوێنێک باش نیە چ شوێنێک گونجاوە کە ئیشی تیا بکاتەوە چ شوێنێک گونجاو نیە.